بە گشتی باس لەوە دەکەین لە کاتی ڕوودانی لافاودا چۆن ئەو ترس و شڵەژانەیە لە خۆماندا بڕەوێنینەوە. بۆ نمونە کەسانێک کە ئاو دەچێتە ماڵیانەوە دەبێت لەم کاتانەدا چی بکەن، چۆن پەیوەندی بە تیمەکانی فریاکەوتنەوە بکەن، کێشە و گرفتەکان چین لە هەندێک گەڕەکدا کە لافاو زۆرترە، ئاو زیاتر دەوەستێت، لە هەندێک شوێن شوێنی تر وا نییە. ئایا گەرەنتی لافاو دەکرێت؟ لە دنیادا ئەم بابەتە دوو جۆر باسی دەکرێت، گەرەنتیەکی سروشتی باس دەکرێت کە ئەمەیان بێگومان بەدەست خۆیە و هیچ کەسێک لە توانایدا نییە گەرەنتیکە، بەڵام گەرەنتی دووەمەوەیە کە لە ڕێگەی شارەوانەکانەوە هەندێک گەڕەک بەهۆی ئاو و ئاوەڕۆ ئەو زێرابانی کە هەیە هەمیشە دڵنیایی دەدرێتە هاوڵاتیان بۆی کە پارێزراو بن لە کاتی ڕوودانی لافاودا. ئەمانە لە کوێدان بە تایبەتی لە پارێزگای سلێمانی؟ ئەمڕۆ بە میوانداری زۆر بەڕێز مەحمود محەمەد لێپرسراوی چاککردنی بەشی ئاوەڕۆی شارەوانی سلێمانی لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ وەڵامی پرسیارەکان دەداتەوە. کاک مەحمود بەخێر بێی ڕۆژێکی نوێت باش. بەیانیتان باش سوپاس. با هەر لەو پرسیارەوە دەست پێ بکەم، گەرەنتی لافاو ئەوە لە دنیادا شتی وا نییە، بەڵام ئەو گەرەنتی کە وەکو شارەوانی ئێوە دەیدەن بە هاوڵاتیان چییە بۆ هەندێک لەو گەڕەکانی کە مەترسی دروستبوونی لافاویان لێ دەکرێ؟ سوپاس. شاری سلێمانی هەڵکەوتەی جوگرافیەکەی وایە تۆپۆگرافیەکەی بەرز و نزمیەکی زۆر زۆری تایە لەگەڵ ئەوە ینی ئەم ئەم تۆپۆگرافی شاری سلێمانی بۆ بەوەی کە ئاو کۆنابێتەوە. یانی ئەوە شتێکی باشە. زۆر باشە ڕێڕەوی ئاوەڕۆ سەرەولێژێکی زۆرمان هەیە خۆی باراناو تێیەپەڕێ بەڵام لەگەڵ ئەمەشا هەنێ گەڕەکمان هەیە چاڵاییە لە چاو چواردەورەکە گەڕەکانی چواردەوریان نزمترە ئاو ڕۆکاتە ئەم کۆڵانانە خۆشبەختانە شاری سلێمانی هەموو شاری سلێمانی تۆڕی ئاوەڕۆی تایە بە تۆڕی ئاوەڕۆی سنووقی و بۆری و ئیشتراکی ماڵان و موشەبەکی سەر شەقامەکان و ئەمە ئەمە لە هەموو سلێمانیا هەیە. گەڕەکە نوێیەکانیش؟ زۆر کەم ماوەتەوانێ ئەوانەی کە ئیفرازی تازەن یا ئێشتا تەواو پڕ نەبۆتەوە یان بەڵام یان گەڕەکی تەجاوز بوون و تازە هاتوونەتە سەر شار و ڕێک خراونەتەوانێ و ئێشتا ئەوە لە چەند گەڕەکێکی زۆر کەم ماوە کە خزمەتگوزاری ئاوەڕۆی نەگەیشتبێتێ، ئەگینا لە سا 95 ی ناو شاری سلێمانی تۆڕی ئاوەڕۆی هەیە، ئەمەش یەکێکە لەو مژدانەی کە ئەتوانین بێین بە هاوڵاتیان بڵێین بێخەم بن، تۆڕی ئاوەڕۆ لە هەموو کۆڵان و شەقام و گەڕەکێکی ناو شاری سلێمانیا هەیە، بەڵام ئەمە ئەبێ بە پێی پێویست ئاگاداری بین و بەکارهێنانەکەی تەندروست بێ. چۆن یانی؟ شێوەی بارانبارین ئێمە کەس دەسەڵاتی نییە لەگەڵ لافاوێکا کە لە توانا و تاقەی مرۆڤا نەمێنێ. بێگومان. بەڵام ئەمی تریان کە بارانێکی ئاسایی بێ کە شێوە کۆبوونەوەیەکی ئاوێکی ئاسایی بێ ئەمەیان ئاوەڕۆکان ئەتوانن چارەسەری ئەو کێشەیە بکەن. ئەمە تەنها بە ئێمە ناکرێ بە هاوڵاتیانیش ئەکرێ کە هاوکارمان بن. ئەوان چۆن ئەتوانن هاوکارتان بن کاک مەحمود؟ هاوکاری هاوڵاتیان ئەوەنەیە یەکەمیان ئاوەڕۆکەی بەردەمی موشەبەکی باراناوەکەی بەردەم ماڵەکەی ئێمە لە بیدایەتی وەرزی بارانبارینا هەوڵدراوە هەموویان پاکرێنەوە ئامادە بکرێن بۆ وەرزی بارانبارین بەڵام ئەم ئیشە کاری ڕۆژانەیە ئەمڕۆ پاکیەکەی تۆ بەیانی پیس ئەبێتەوە دوو بەیانی بارانێک ئەبارێ یانی ئێمە ناتوانین بڵێین لە ساڵەکەیا دە جار ئەتوانین ئەمانە هەموو پاکەینەوە دوو جار هەموویمان پاکردۆتەوە هەمووی ئامادە کراوە ئیتر بۆ هاوڵاتیەک لە بەردەم ماڵەکەیا یەک دانە هەیە ئەگەر هەفتەی جارێک سەردانێکی کا بیبینێت تۆزێ ئاوی پیا بکا پاک بێتەوە ئەمە هاوکاریەکی زۆر زۆر گەورەیە بۆ ئێمە و بۆ پاراستنی خۆی. یان ئەوەی کە گەر خۆڵ و خاشاکەکان کۆکرایەوە نەکرێتە ئەوێ. ئەوە بە دڵنیایی ئەوە مەمنوعە، ئەوە لە هەر شوێنێک بینرا هاوڵاتیان ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن پێمان بڵێن هەم سزای ئەو کۆمپانیایە کە ئەو کرێکارە لەوێ ئیشەکا هەم هەوڵەین ئەوە جارێکیکە دووبارە نەبێتەوە ئەوە کارێکی نەشیاوە ئەوە مەمنوعە نابێ بکرێت لە هیچ شوێنێکا ئەمە ئەمە یەکێکە لەوانەی کە ئەڵێین هاوڵاتیان هاوکارمان بن. وەک تیمەکانیش کە بۆ ئامادەکاری بۆ لافاو و شەوی بارانبارین و یان کاتی بارانبارینەوە هەموو تیمەکانی سەرۆکایەتی شارەوانی سلێمانی بە بەشی چاککردنی ئاوەڕۆ و ئامێرەکان و خزمەتگوزارییەوانێ لە ئامادەباشیان ئەشتوانن فریای هەموو ئەو حاڵەت و ڕووداوە نەخوازراوانە بکەون کە ڕوو ئەیا لە ناو شاری سلێمانیا کاتی نییە ئەو تیمانە بە دایمی هەیە بۆ کاتی باراناو و ئەوە 24 سەعات کارەکە ئەو هاوڵاتیانیش دەتوانن لە ڕێگای ژمارە سەدەوانێ ڕێکخەری پەیوەندیەکان هەموو هاوڵاتیەک دەتوانێت تەلەفۆن کا بۆ ئەوێ بێ بەرامبەر. ئەوان ژمارەی هەموو تیمە خەفەرەکانیان لایە هەم هی ئێمە هەم بەرگری شارستانی کە ئەتوانین بە هانای ئەو ژمارەی حاڵەتانەوە سەد. بچین. بەڵێ. زۆر باشە. جا ئێستا بە خۆشحاڵی جەنابت باست کرد لێکەوتەی جوگرافیایی و بارودۆخی ئەندازیاری لە شاری سلێمانیە بە شێوازێکە کە شوکر زۆر ئەگەری ڕوودانی لافاو لەم شارە کەمە بەڵام ئێمە ئەبینین ئەمە دوو سێ جارە باران ئەبارێت لەگەڵیا لە شارەکانی ترا شارۆچکەکانی تر بەداخەوە لافاوێکی زۆر هەڵەکا و خەڵکێکی زۆر زیانی پێگا و تەنانەت بەداخەوە زیانی گیانی زۆر لێ کەوتووەتەوە هۆکارە دیارەکان چییە کە بەم شێوە یعنی ئەم بارانە وا بووەتە هۆی ئەوەی کە زەرەرێکی زۆر لە دوای خۆی بەجێ بهێڵێ؟ زۆر بەداخەوە بۆ هەموو زەرەر و زیانەکان و هاوخەمیانین و کۆتا ناخۆشی بێ زیانی گیانی زۆر قورسە کە باس بەداخەوە. دەکرێ ئەوە ئیشەڵا دووبارە نەبێتەوە. هەموومان ئاگامان لێیەتی ئەم چەند ماوەیە باسی ئەوە کراوە کە کەشوهەوا لە هەموو دنیایا گۆڕاوە یانی باران نییە یان بە تاوێکی قورس لێزمە بارانێک لە کاتێکی کەمە کەمێتێکی زۆر زۆر بارانە بارێ وەکو ئەو دیاردانەی ئیستای لای خۆمانەی بینین بە چەند شە بە چەند ڕۆژ باران نابارێ لە سەعاتێکە پانزە ملیم، 20 ملیم، 30 ملیم، 50 ملیم باران ئەبارێت ئەمە ئەبێتە هۆی دروستبوونی لافاو چونکە بارانێکی لێزمەیە فریا ناکەوێت شەقامەکان فریا ناکەون مەسەلەن هیچ ئەرزێک لە دنیایا فریای ئەوە ناکەوێت کە ئەم ئاوە هەڵمژێتەوە لەبەرەو کۆ بێتەوە یانی ئەوە ڕێڕەوێک هەیە دروست دەکا. دیاریکراوە ئەوە ستاندارە بۆ نمونە چەند ملیم باران ببارێ ئەوەندە زێراب و مەنهۆڵ و ئاوەڕۆکانمان توانایان هەیە ئەی یان ئەوە چەندێکە بۆ نمونە؟ ئەوە ئەوە بۆ هەر شوێنێک و تایبەتە جیاکراوەتەوە مەسەلەن لە سلێمانیا تۆ معەدەلی باران بارین لە ساڵەکانی پێشوە کە نۆرماڵ باران باریوە بە شێوەیەکی ئاسایی باران باریوە چۆن حساب کراوە بۆ سەعاتێک چەند ملیم باران هەیە کۆبوونەوەی ئەو شەقامە ینی مەسەلەن ئەو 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 ڕووبەرەی کە ئەو ئاوەڕۆیەی ئەکەوێتە سەر چەند ئەتوانێ کۆکاتەوە ئەمە لەسەر ئەوانە حساب کراوە مەسەلەن وا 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 حساب کراوە ئەگەر لە سەعاتێکا سی ملیم باران ببارێ ئەم ئاوەڕۆیە بتوانێ وەری بگرێتەوە ئاوی باراناوەکە وەرگرێتەوە کۆ نەبێتەوە لەگەڵیا حسابی ئەوە کراوە کە ئەگەر سی نەبێ زیاتر بێ بۆ زڕوفێکی ئیستیسنایی مەسەلەن لە سیەوە ببێ بە 40 هەر بتوانێ یانی safety راوەتێ ئێمە ئێستا بەڵام ئەبینین جاری کە وا هەیە. باران ئەبارێ کاک مەحمود بەداخەوە لەناو شەقامەکانیشا ئەو شوێنانەی وا چاڵە زۆر ئاو کۆوەبێتەوە یەعنی هەنێک جار سەیارە بە زۆر دەرەچێت هەنێک جار سەیارە بەڕاستی ئەترسێ ئەڵێ لەوانەیە کێشەیەکم بۆ دروست بێ بکوژێتەوە ئۆتۆمبێلەکەم ڕاست. لەم کاتانەدا یەعنی ئەم ئاوەڕانە وایە بۆ حاڵەتێکی لەم جۆرە بیری لێ نەکراوەتەوە یان هۆکارەکە شتی نەخێر ترە؟ نەخێر ئەوە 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 نیە کە بیری لێ نەکراوەتە حسابی بۆ نەکرابێ ئێ من پێشتر باسم کرد سلێمانی سەرەولێژیەکی زۆری هەیە هەنێ گەڵک گەڕەکی هەیە و هەنێ شوێنی هەیە چاڵە بۆ بە نزمای ئاو ڕۆکاتە ئەوێ ئەو مشەبەکی باراناوانەی کە لەویایە بەهۆی بارانەکەوە کە یەت خشت و خۆڵ لەگەڵ خۆیان هێنێ بەداخەوە عەلاگەی زبڵ ئەهێنێ لەگەڵ خۆیان لم ئەهێنێ هی خانوویەک کە دروست دەکرێ کە لەسەر جادە ڕۆکراوە ئەبێتە گیرانی ئاوەڕۆکان ئەبێتە گیرانی قەپاغی موشەبەکەکانی باراناوەکان لەو شوێنانەیە تا تیمەکانی ئێمە ئاگات جارێکی تر ئەم قەپاغی مەنهۆڵانە پاکاتەوانێ ئەو ئاوا بینرێ کە هاوڵاتیان ئەیبینن لەسەر جادە بۆ چەند کاتێک بۆ چارەکێک بۆ 20 دەقە بۆ نیو سەعات کۆ بێتەوانێ و ئاو کۆبوونەوەکەی زۆر سەریعە ینی شوێن هەبووە بۆ نمونە ژێر پردی خەسرەو خاڵ پێرە شەو لە کاتی بارانەکەیە لەگەڵ دەستپێکی بارانەکەیە ناردمان هەموویمان پاکردەوە بۆیە حاضر بێت تووشی ئەو حاڵەتە و دیاردەیە نەبین دوای چارەکێک لە باران بارین تۆزێک ئاو کۆبۆوە لەویا دیسان قەپاغی شەبەکەکان گیرا بۆوانێ دیسان ناردمان پاکمان کردەوە یعنی مشکیلەکە ئەوەیە وەکو پێشتر باسم کرد ئەبێ هاوڵاتیش هاوکارمان بێ بێگومان ئێمە لامانە بە ڤیدیۆ لامانە لە گەڕەکە هەیە لە سەر جادە هەیە باراناوەکەی بەردەمی کە بینیوە ئاوێکی زۆر بە بەردەمیان ڕوا تەنەکەی زبڵەکەی بەتاڵ کردۆتە ناویەوانێ تۆ با لەگەڵ خۆیا بیبا. با بیبا. ئێ بۆ بۆ کوێی کوێی ئەبا؟ هەر لە خواری و کۆڵانەکەی خۆت بۆ دەوەستێتەوە. کوێی ئەبا؟ ئەیباتەوە گەڕەکە چاڵەی خوار خۆیەتی، ڕاستە. گەڕەکی ئەو دیوە ئەم لاترە، ئەمە ئەبێتە هۆی گرتنی قەپاغی شەبەکەی باراناوەکان. وایە. ئێ کە گیرا ئەوە ئیتر ئاو تەسریف نابێ بە پێنج دەقە باشە کاک حەوزێک دروست دەبێت لەو گەڕەکە. کاک مەحمود ئێستا ئامارێکیان بناردم باس لە ڕێژەی بارانبارین ئەکات تا حەڤەی مانگ دیاری کراوە کە لە پارێزگای سلێمانی سی ملم باران باریوە بێگومان ئێستا زیاترە ئەو بەڵێ. ژمارەیە. لە هەولێریش بۆ نمونە لە دەوروبەری جار وایە چل و هەندێک ناوچە زیاتریش باریوە. باست لەوە کرد وتت بە پێی بارینەکان ڕێژەی بارانبارین قەبارەی توانستی ئەم ئاوەڕۆیانە دیاری کراوە زۆر جار ئەبێ خەڵک هاوکار بێ و یانی پێشوەخت وەکو خۆتان دەڵێن ئامادەکاری دەبێ بکرێت. خوێندنەوەتان چیە بۆ ئەو ڕووداوانەی کە لە پارێزگەی هەولێر دەکرێت یانی زۆر وتەی هەڵگر لە نێو سۆشیال میدیا و تەنانەت لەناو خۆماندا باس دەکرێت دەڵێن هۆکاری ئەوەی کە لە پارێزگای هەولێردا ئەم جۆرە لافاو بەم جۆرە زیانی هەیە ئەوان سیستەمی ئاوەڕۆکانیان ڕێکە تەختن ئەم تەختیەش گرفتی هەیە بیر لەوە نەکراوەتەوە هاوشێوەی هەندێک وڵات ئەگەر ئەو شارانەی کە تەختیش بێت هەندێک نازانم چی پێڵێن ئەو ئامێرانەی کە سەحبی ئاو با بڵێن ئەو پاشماوەی نێو زێرابەکان دەکات ڕای دەکێشێ ئەمانە نییە یعنی بیری لێ نەکراوەتەوە هۆکارەکەی چییە وەکو خوێندنەوەی خۆتان بێگومان ئێوە هەماهەنگیتان هەیە وەکو شارەوانیەکان و خوێندنەوەشتان هەیە بینیوتانە دیمەنەکان. ڕاستیەکەی وەک بەرپرسیارێتی ئێمە سەردانی ئەوێمان نەکردووە تاکو لە نزیکەوە بیبینین کێشەکان چییە بەڵام ئەوەی کە لە میدیاکانەوە ئەبینرێ و لە کامێراکانەوە ئەبینرێ ئەوەی کە ڕووی یاوە لە هەولێر لە دەرەوەی هەولێرە لەو گەڕەکە تازانەن کە لە چواردەوری هەولێر دروست کراون هەولێر تەختە دروستبوونی لافاو لەو دەشت و ئینانەی چواردەوریەوە کە هەیە و ئەڵێن ڕێڕەوی ئاوی سروشتی گۆڕراوە بەهۆی دروستکردنی شەقامەکان و ئەوانەوە ئێستا ئەم بارانە زۆرەی کە باسم کرد بە تاوێک ئەبارێ لە کاتێکی کەما بۆتە هۆی ئەوەی ئاوێکی زۆر ڕوو بکاتە چەند گەڕەکێکی تازە کە دروست کراون لەو چواردەورە بە دڵنیایی ئەوەی جەنابت باسیەکەی لە هەموو دنیایا پەیڕەو ئەکرێ ئەو شارانەی تەختن نیزامی تایبەتی خۆی هەیە بە پەمپ ئاو ئاوی شارەکە دەرەکرێت لەم مەنهۆڵ بۆ ئەو مەنهۆڵ ئەوە سیستمێکی تایبەتیە بەڵام ئەوەی کە ڕوویاوە لە هەولێر لە ناو شارا نەبووە بە تایبەتی لە دەرەوەی شارە لە شوێنانە کە دەشت و پانتایی گەورە بوون ئاوێکی زۆر کۆبۆتەوانێ و ڕووی کردۆتە ماڵەکان. زۆر باشە جا ئێستا ئێوە داواکاریتان یان ڕێنماییتان بۆ هاوڵاتیان لە کاتی بارانێکی وا بە خوڕاچی بە تایبەت ئەوانەی کە لە ئەو گەڕەکانەیان کە چاڵترە؟ یەکەم ڕێنماییمان بۆ هاوڵاتیان پێویست بە شڵەژان ناکا ئیشاڵا لە شاری سلێمانیا لافاوێک ڕوونادا کە جێگای مەترسی بێ چونکە وەک پێشتر ئاماژەم پێدا هەموو شاری سلێمانی تۆڕی ئاوەڕۆی تایە هەموو تیمەکانیش لە خزمەت هاوڵاتیان و ئەم شارەیین شەو و ڕۆژمان خستۆتە سەر یەک بۆیە بتوانین زەرەر نەبێ ئەگەر بووش ماڵی بێ گیانی نەبێ ئەوە وەکو ئینەکان وەکو با بڵین دڵخۆشکەریەکان ئەوی تریشیان ڕێنماییەکە ئەگەر خوا نەخواستە حاڵەتێک دروست بوو کە لە توانای مرۆڤ و چارەسەرکردنا نەما بچنە شوێن بەرزترین جێگا بۆیە زیانەکە بکەین بە ماڵی گیانی تیا نەبێ چونکە ئاو بە دڵنیایی نامێنەوە بچێتە سەربان ئاساییە چونکە ئاو ناگاتە سەربان ئەوەنە بەرز نابێتەوە بگاتە سەربانی ماڵێک لەبەر بۆیە زیانی زیانی گیانی بەدواوە نەبێت لەو حاڵەتانەشا کە ئاو ڕۆکاتە ئەو کۆڵانانی کە چاڵن پێشتر باسمان کرد تەنها قەپاغی شەبەکەی باراناوەکان لا ببرێ بۆ ئەو چەند وەختی باراناوە فریای ئەکەوێت تەسریفی ئەو باراناوەی کۆڵانەکەی بکا بە بێ ئەوەی هیچ کێشەیەک دروست کا. ڕاستە لەوانەیە لە سەعات دووی شەوە ئەمە دروست بێ بەڵام کە دروست بوو هەم تیمەکانی ئێمە هەم ئەویش ئەبێ بە ئاگا بێ یانی ئەمە دەسەڵاتمان نییە هەموومان بەیەکەوە ئەبێ هاوکار بین هاوکاری هاوڵاتیانیش بۆ ئێمە. هەواڵەکانی کەشوهەوا و پێشبینیەکانیش زۆربەی خەڵک ئاگادارە بەڵێ بۆ بەڵێ نمونە لە بە کەیەکا سەعاتیش باران تیایەتی بارین کەیە هەیە و باران کەیە بارێ و وایە. کەی زیا ئەکا ئەوانە هاوکاریش بۆ ئێمە ئێمە ڕاستیەکەی فریا ناکەوین هەموو کۆڵانێکی ناو شار ببینین هەموو دەقەیەک لە هەموو کۆڵانێکی شارا ئامادە بین هەموو هاوڵاتیەک لە لیژنەتان دوای نییە بگەڕێ کاک بە دایمی مەحمود؟ هەمانە و ئەگەڕێ بەڵام بۆ لە شار زۆر هەندێک زۆر هاوڵاتی فراوانە. پێشتریش هەندێک شتت باس کرد وتت هاوڵاتی هاوکار نییە هەندێک بۆ نمونە ڕامپای ئۆتۆمبێلەکەی هێناوەتەوە ناو شەقامەکە و ڕێگری کردووە لەو ئاوەی کە ئەچێتە خوارەوە. ئیسا ئەوەش باسەکەم ئەم ئیسا ئیسا ئەوەش ی نەکەین باشە. ئەمە مەبەستم ئەوەیە یانی هاوکاری هاوڵاتی بۆ ئێمە ئەوەیە چاوی ئێمە بێ لە شوێنێک کە خەلەلێک ئەبێ ئاگادارمان بکاتەوە بێ بتوانین چارەسەری کەین. هاوکاری هاوڵاتی بۆ ئێمە ئەوەیە ئەو شەبەکەی باراناوەی کە لەبەر دەمیایەتی بە بیانووی ئەوەی هاوینان بۆن دەرەکا ڕاستە بۆنی هەیە بۆنیشی ناخۆش بەڵام ئەتوانین لە هاوینا دایخەین. لە زستانا بکرێتەوە. بە سەدان لەم شارەیا هەیە کۆنکریت کراوە بەبێ ئەوەی حکوومەت ئاگای لێبێ لەبری بۆنی بۆگەر هەر کۆنکریتی کردووە ڕاستە لای تۆ بۆنەکەی خۆتە بڕی بەڵام ماڵی دراوسێکەت کاولەکەی کە لە خوارتەوەی و لە چاڵاییە ئاو لێ وەرناگیرێت چێتە خوارتر ئەوە ئەمانە لیژنەیەک نییە بۆ بەداداچوونی ئەمانە؟ بەدواداچوونی ئەوەش ئەکەین ئەوەی کە بیشی بینین ئەیشکێنینەوە چاکێکەین و ئەیخەینەوە ئیش بەڵام داخستنەکەی زۆر زۆرە وەکو عەرزم کردن ئێمە فریا ناکەوین لە هەموو کۆڵانێکا هەبین بیبینین چونکە ڕاستە. کە دایخست دیار نامێنێ جێگاکەی دیار نامێنێ ئیتر ئێمە کە لێوە ڕۆین نازانین تیایەتی تیای نیە بەڵام هاوڵاتی کۆڵانەکە ئەزانێ ئەزانێ کە تیای بووە و ماڵە دراوسێکەی دایخستووە. ڕاستە. لە لە ئاخر کۆبوونەوەی ئەم چەند ڕۆژەی لیژنەی فریاگوزاری خێرای سلێمانی کە لە قایمقامیەت بە سەرپەرشتی جەنابی قایمقام بەڕێوەچوو، بڕیاری پێدەرچوو کە هەر هاوڵاتییەک هەستێ بە داخستنی ئەو موشەبەکی بارانەوە بە شێوەیەکی دایمی یانی بە کۆنکریت دایخا یا ئیتر ئەسەری نەمێنێ بەرپرسیارە و بە سزای یاسایی ئەگا و موەڵەتێکمان داناوە کە خۆی چاکی کاتەوە بۆیە نەگەینە ئەو حاڵەتە خۆی بیخاتەوە ئیش بۆیە نەبێت بەڵام ئەگینا هەر کەسێک بگیرێت بزانرێت کە ئەوە سەبەبی ئەوەی داخستنی ئەوە چکە ئەو دوو زەرەری یاوە ڕاست پێش ئەمیان زەرەری لە دراوسێکەی یاوە کە ئەوە زیانگەیاندنە بە هاوڵاتی، دووەمیان زەرەری لە سامانی گشتی یاوە لە موڵکی دەوڵەت داوە، ئەوەیان موڵکی دەوڵەتە، ئەوە ئیستا خەریکین لەسەر ئەوەی کار لەسەر ئەوە بکەین ئەوانەی کە داخراون بتوانین بیانکەینەوە و بیانخەینەوە ئیش و پێم وابێ ئەم هەموو هەواڵە ناخۆشە بەداخەوە لە دوای باران بارینەکان بەر گوێ ئەکەوێ وا ئەکات تۆزێک خەمێکی زیاتر لە دڵی هاوڵاتیا دروست بێ ئەگەر کێشەیەک وەک بۆی مەنهۆڵ و ئەمانەش بوو لە پێناو ئەوەی کە ئەو کێشەیە بەو شێوەیە ڕەواڵەتیە چارەسەر بکا نەیە ڕێگەیەکی وا بگرێتە بەر. ڕاستە. زۆر زۆر سپاس بۆ دەستت ئامادەبوونت خۆش بێ. مەمنوون کاک مەحموود بە هیوای سەلامەتی بە هیوای ئەوەی کە زستانێکی پڕ بارانمان بێت بەڵام بێ زەرەر. ان شاء اللە. بە هیوای ڕێنمایەکان جێگەی سوودی هاوڵاتیان هیوادارین بووبێت و لە هیوادارین هەمووی بەو گرینگتر شێوەیە کە بێت. کاک مەحموود باسی کرد نەشڵەژانە نەشڵەژان بەشێکە لەوەی کە مرۆڤ توانێت لەو کاتەدا تۆ گیانی خۆت پارێزراو بێت ماڵی دنیا وەکوو لە کوردەواری خۆمان ئەڵێ هیچ نییە ماڵی دنیا دێتەوە جێ بەڵام گیان نایەتەوە جێ بەهیوای هەموو لایەک پارێزراو بێ و هاوخەمی خۆشمان بۆ هەموو ئەو کەسوکاری قوربانیانەی هەولێر دەرەبڕین کە لەم لافاوەدا گیانیان سپارد و یان بێ سەروشوێنیش بوون بەداخەوە.